کابرا دڵی پێمەوە، تازە خاڵی تەلەفۆنی بۆم دەکرد دەگریا، کاک زانا وەرە بە قوربانت بم وەرە، حەقت نەبێ سەیتەرەم بۆ کردی. دوای هەر خۆی تەلەفۆنی کرد، وەڵا کاک زانا هەرچی مەسولی گەورە هەیە کردیتمان، ناتوانی تو بێ ئەو مەنتیقەی ئامر قەبزت کەی. ئێمە بە هیچ شێوەیەک ڕێگر نینە لە هاتنی زانا، کاک زانا و هەر خۆبەخشەکی تر کە بیەوێت بێ لەم سنوورە هاوکاری تیمەکانی ئێمە بکات. کاک زانا غەواس زۆر قسە و باسی لە social media بەدواوە هاتووە ئەمڕۆ کە گوایە ناهێڵدرێ بێ بۆ ئێرە. پەیامی ئێوە، قسەی ئێوە وەکو بەرگری شارستانی بۆ ئەو کەسانە و بۆ ئەو کەسانەش کە گوێ لە قسەکانی ئێوە گرن. بەڵێ ئەو بابەتە وەکو ساڵی پار خەریکە دەبێتە بابەتێکی گەرمی social media، من کەمێک بەر لە ئێستا لە بۆ یەکێک لە کەناڵەکانیش ڕوونکردنەوەم دا. ئێمە بە هیچ شێوەیەک ڕێگر نینە لە هاتنی زانا، کاک زانا و هەر خۆبەخشەکی تر کە بیەوێت بێ لەم سنوورە هاوکاری تیمەکانی ئێمە بکات، چونکە ئەرکی ئێمە بریتییە لە دۆزینەوەی ڕێگاچارەیەک بۆ ئەوەی قوربانییەکان بدۆزینەوە، لە خەمی کەسوکاری قوربانییەکە کەم بکەینەوە. ئێمە بە هیچ شێوەیەک ڕێگری لەو بەڕێزە ناکەین و هەر کاتێکیش وەکو هەر خۆبەخشێکی تر بێتە سنوورەکەمان، تەنانەت ئامادەین وەکو هەموو خۆبەخشەکانی تر شوێنی مانەوەشی بۆ دابین بکەین و بە هیچ شێوەیەکش ڕێگر نین لە هاتنی ئەو و هەر خۆبەخشێکی تر کە بیەوێت لەگەڵ ئێمە کار بکا بۆ کەمکردنەوەی خەم و قوربانییەکانی ئەم خانەوادەیە. بە پێچەوانەوە هاوکاریشی دەبین ئەگەر بێتە ئێرە و ئەو زۆر بابەتەکە لە social media دەوروژێنێ، نازانم مەسەلەی گرتن و ئەوە پەیوەندار نییە بە ئێمەوە، ئێمە نە سکاڵامان بەرامبەر بەو بەڕێزە هەیە نە هیچ ڕێکارێکشین بەرامبەر بەو هەیە و سوپاسشی دەکەین ئەگەر ئەو لەگەڵ خۆبەخشەکانی تر هاتە ئێرە لەسەر چی گوتی وەکو کەناڵی پایتەخت بەڵێنی پێدەدەین شوێنی مانەوەی بۆ دابین کەین تا ئەو کاتەی لێرە بیەوێ کار بکاتن شوێنی مانەوەی لەگەڵ تیمەکانی خۆمان بۆی دابین دەکەین. ئەو وەڵامدانەوەی ئەو بۆ ئێوە و ئێوە بۆ ئێمە هیچ شتێکمان لەگەڵ کاک زانا نییە، بە پێچەوانەوە هیچ ئەو قسانە کە ئەگەر ڕێگرییەک هەیە لەلای ئێمەوە نییە. وەکو بەرگری شارستانی سۆران ڕێگ هیچ ڕێگرییەک لەلای ئێمەوە نییە، هەر کات بیەوێ بێ لێرە کار بکا ئێمە ئامادەین شوێنی مانەوەی بۆ دابین بکەین لەگەڵ کارمەند و تیمەکانی خۆبەخشەکانیش شوێنیان بۆ دابین دەکەین، خواردنیان بۆ دابین دەکەین و تا ئەو کاتەی پرۆسەکە بەردەوام بێت و لێرە بمێنێتەوە هەموو شتێکیان بۆ دابین دەکەین بۆ هەموو خۆبەخشەکان نەک تەنها بۆ کاک زانا هەر خۆبەخشێک کە دێ لێرە کار دەکاتن ئێمە هەموو پاڵپشتیەک و هاوکارێکیان دەکەین. دەست خۆش.